پارتی بۆچی لە هەڵبژاردن ترساوە لە ماوەی 31 ساڵی رابردوو پارتی چۆن لە سەدا 23 جەماوەرەکەی لەدەستداوە شکستی کابینەکەی مەسرور بارزانی چۆن ترسی لای پارتی دروست کردووە لە دوو مانگی رابردوو سەری زمان و بەنی زمانی پارتی ئەنجامدانی هەڵبژاردن بوو تەنانەت بەرپرسانی حیزبەکە پێیان وابوو ئەزموونی هەرێمیش دەکەوێتە ژێرپرسیارەوە خوا نەخواستە هەڵبژاردن لە هەرێمی کوردستان نەکرێتەوە تەواوی ئەزموونی هەرێمی کوردستان دەکەوێتە ژێرپرسیارەوە بۆ ئەو مەبەستە پارتی دیموکراتی کوردستان ئامادەیە هەموو ئاسانکاریەک بکات ئەگەر ئەمە وتەی بەرپرسانی پێشووی پارتی بێت ئەمەش لێ دوانی ئێستایی بەرپرسانیەوە حیزبەیە نوامی استایم تا اجین اگر بو ایم بهن له بداخه و من امید منی انجام بده به پیزان یریکانی کوباس پارتی امان جتی تا کوتای بانجی آیال هم واستن جگ بو انجام دانی هلب جاردن دروز کرد چون که کمیسیونی هلب جاردن کان دلید تا 8:05 لینا کان نگن رکوتن گرف بو هلب جاردن دروز دبید پارتی دیوید کمیسیونی هلب جاردن کان کاتا پیناوی دوخسنی خواسته کیوا وەگلەتیف نێروەیی لێ پەشاوی بۆردی هەماهەنگی و بەدوادا چوون لە دەستگای هەڵبژاردنی یەکێتی بە کۆباسی وت پارتی لەو خاڵانە پەشیمان بۆتەوە کە سەبارەت بە هەڵبژاردن لەگەڵ یەکێتی لەسەری ڕێکەوت بوون بۆیەش بەربەست بۆ هەڵبژاردن دروست دەکات ئەو حیزبە تەنها لە ڕێکەوتنەکانی پەشیمان نەبۆتەوە بەڵکو بۆ چارەسەر نەکردنی کێشەکان پێشنیارینەتەوە یەکگرتووەکانیشی لەبارەی کورسی پێکاتەکان ڕەت کردوتەوە و پێی باش نییە کورسی پێکاتەکان بە سەربازنەکانی هەڵبژاردندا دابەش بکرێن ئێستاش پرسیار ئەوەیە پارتی بۆچی لە ئەنجامدانی هەڵبژاردن دەترسێت شکستی کابینەکەی مەسرور بارزانی لە دابینکردنی خزمەتگوزاریدا ئیدارەدانی دۆسەی نەوت و بەرتەسەکردنەوەی ئازادیەکان هۆکارێکی سەرەکی پەشیمانبوونەوەی پارتیە و دڵنیان لەوەی حیزبەکە ڕوبەڕووی سزای خەڵک دەبێتەوە بەپێی ئەو داتەیانی کە دەستی کۆباس کەوتوون لە ماوەی 31 ساڵی رابردوودا پارتی لە سەدا 23 دەنگەکانی لەدەستداوە بە شێوەیەک ئەو حیزبە لە هەڵبژاردنی خولی یەکەمی پەرلەمانی کوردستان لە سەدا 40 دەنگەکانی هەرێمی کوردستانی بەدەستهێناوە بەڵام لە هەڵبژاردنی پەرلەمانی عێراق کە لە 10 ئۆکتۆبری 2021 بەڕێوە چوو پارتی تەنیا لە سەدا 17 دەنگەکانی هەرێمی کوردستانی بەدەستهێناوە وێڕایەوانەش لە چنگ دەرهێنانی 11 کورسی کۆتاکان ترسێکی نوێی لای پارتی دروست کردووە چونکە پارتی بەردەوام بۆ کورسیانەوە توانیوێتی لە پەرلەماندا زۆرینەی خۆی بسەلمێنێت و بەلەتەزدانی ئەو کورسیانەش چی دیکە ناتوانێت بە هیچ شێوەیەک لەگەڵ لایەنەکانی دیکەدا بچێتە هەڵبژاردنەوە